گنجاوترین تەمەن بۆ پرۆسەی هاوسەرگیری چ تەمەنێکە؟ بێگومان کە لە ناو کچانیش و کورانیش تۆ لەوانەیە تەمەنەکە بگۆڕێ بۆ کچان ئەڵێن لە 25 هەتا 28 بکرێ باشە. کورانیش ئەمە وەکو من وەکو خۆم قسەی لەسەرەکەم وەی کە 20 هەندێک کورانیش ئەڵێن بەخوا لە سیا بێ باشە بۆی تۆ زۆریش مناڵ نەبێ. ئەویش هەر وەکو چۆن ئەڵێن کەسایەتەکان جیاوان تەنانەت تام و چێژەکان و بیرکردنەوەکان جیاوازن هەرێکەوە ڕەقەمێ لێیە. بەڵام ئێمە زانستمان هەیە، ئێمە دینمان هەیە و کەلتورمان هەیە. بەپی کەلتور ئەگۆڕێ لە ناوچەیەکیش بۆ ناوچەیەکە گۆڕێ، بەپی دین دیسان ئەگۆڕێ، بەپی زانستیش دیسان ئەگۆڕێ. یعنی ئێمە ئێسا بۆن لەم ئاخریا بیسمان ئێران وەکو ڕسمی بە قانون ئیجازەی یە کچی 9 ساڵی شووبکە، ئەمە بە ڕسمی لەبەروی ڕێژەیەکی زۆر زۆر 9 ساڵ و 10 ساڵ هەیە کە شووکەن بە کەسانی زۆر گەورەش، بە کەسانی 50 ساڵ 60 ساڵ، ئەمە بە قانونی ڕێگەی پێدرا. لە دینیش هەندێک جار ئەڵێ بەس ئەوەنە کە کچەکە هەیکەل و شێواز و ئەوەی شێوازی ئەوەی تیابوو کە بڵین ئەمە بە عملی شووکردن دێ باشوو بکە. هەندێک دینی ترێ نەخێر ڕێگری دەماکە. ئەی زانست ئەڵێ چی؟ زانست ئەڵێ ئەگەر ئێمە باسی زانستی دەرونی بکەین، زانستی دەرونی زیاتر وای پێ باشە کە مەرحەلەی مراحقە تەواو بکە. بوو چونکە هەم کوڕ هەم کچ لە مەرحەلەی مراهقەیە زۆر مەزاجین، یعنی تەنانە لە دوو سەعاتە ڕێیانە گۆڕێ بەرز و نز بکە. ئێتوو ناکرێ ئەمە ببێ بە شەریکی ژیانیەکێکی تر و ئەیژە لە هەمان شێوابێکەوەکە ئەو ماڵە لە خیلالی ماوەیەکی کورتا لەوانەیە لە یەک بترازێن. بۆ چکە مەزاجین ئەبێ بگاتە سەردەمێک کە بە ئینگلیزیەکەی پێڵێن ئەدەڵت، یان بە شێوازێکی پێڵێن مەچور، واتە پێگەشتوو، واتە ئەو قۆناغی تێپەڕان بێت کە قۆناغی با بڵێن هەڵچوون و داچوون و هەرزەکارەکەی بڵێ. لەبەر ئەوە باشترین شت ئەوەیە ئێمەش ئەزانین کە مراهقی خۆی ئەڵێ لە هەژدەیە تەواوە بێ، بەڵام هەندێک لە قوتابخانەکانی دەرونی ئەڵێ نەخێر لە هەندێک کەسە ڕەنگە بڕوا تا 21یش تا 21 ڕەنگە هەندێک کەسێش تا مراهق بێن.